سلام کن نبیاد هرام امکان دادم باشی و درم تندیسیم ولادتان زور باش بی شالا بو امرو قرخرمان آماده کم قرخرمانی کردی قرخرمانه کمانی قاپه من گوشتی که نکم تنها قیمه بو سور اکموا لبرو منالی من قرخرمان با گوشت و نخم پیازک من دنیو تا امن جلوه رون من تک دفت پیتیوی شاوره که سوره بید حوران قره خرمانی کردی سوزانه داتا و من کاتی خوی منو بوم لگل باک مادریست مکر هر گن مکر پیش اوی بطاوی زرد بید و کامل بید پیش کامل تاویتی واتا تلای زردی تی اکیو هم سوزیشا چپ که که تو ای هنی لشوی نکا بردین بید ای سوتینی گولی گن مکر استوتینی بلام زوریش بلین استوتی هر اونی که اگرکیتی بربو بونک بگرید بونی دو کلکه یکسر اچیلی اکو جهنی تو دواتر دن انی تاوش که بیتو بطلاویو ای پوشو پلاشا که لی اپکی توانی و ای پتی انجا دواتر ای بی بو آش که بباد کردو پوشا که لی بویوانی اما ای بی بو آشو وردی اکی هر اویا من زور من آبوم نگل باق ما درست مکر پیازه که من سوی بویوان یک کوچک خوی با زیاد اکم یک قب آوی با زیاد اکم دواتر قیاز برد بین اگر زنی من کم تری پیویسته چو که خوی کار خرمان بسم الله کم تری پیویسته و کولا ساور یعنی آوی کم تری پیویسته سوزانه داتو به هیچ جوره کار خرمانی اصلی تنها اوانی که رنگن اوانی که لبازار رنگ کرین و افروشن بناوی کار خرمانو کار خرمانی جنیه استا اچین خرخرمانه که بو اگرینو نکو بردی پیوا بید لبرای اوی ها خرخرمانی اصلیه که من علیم ابی سوتینی او تا او جا کن یه تی بوشکه قصبکه قصله او خصلي كبي ويتي كاي سوتانيت او تاني سر او كوتوا باش كبي وما امي اراجين ادواتر باش كيتري اغرينوا هاد شي بيوي بي اروان كوزا كيشتريش بجاردو ما اغير شتي كبي او بيت زي زانا يشتري ام كودوتو بدل بس حنا كي لينا كودوتو بو ايو بي بينن بزان قره خرماني اصلي ولا قال كردي لقال هنا كيتراتش وانا بازار يكا جاره ایم اولیه که امی کنه معنی به دواتر ای گرین آن گفت نوا که باب زن زود لخانمان نزانن اما گفت نوا یه آوریان اما گفت نوا یه اولی تیل تیل که بردکه اچه تجاری هر خرمانه که تو سروی اگه برگت پیو ببوی نیچه تا بردن دانکن من نشکنید اگه بو شوی اما بگرینه اوکی بگرینه برگه که سخور ساشه تا جروی هر خرمانه که تو سروی آوی تی اکین حتا او پراتی همو تواب عبید من تمنم دست حال بو امام کردو یعنی ام گفت نوایی دایی که فیلی کردو زور زور بچوک بوم لسه ابتدائی نو زور بشت کم فیر بوم حتی گشتم کولی شش هموش تکم زانی واتا گشتم شش ابتدائی همو ایشکم لگ ایشانه زانی وات شی اخیری که برگتان ما نشه رو دیارن ابه زور هواش بین بسم الله ابه اوار زور زور هواش بین برگتان نیم اوی تیلی بو زیاده که تنها بمشوی اتوانی برگتی نیلی بچه تناو قره خرمانه که نکیو تا بردانه کنم بسم الله ها برگتانی در کوتن سیر کن
ابي بمشي ويا بقيه ترى قره خرماني اماني بازار كيسان اما قره خرمانين اما قره خرماني كردي جرانا جابت نوي ابي كان هاي جارج اي جرمونا بناي كم بدوجا اوندي فري ادم نقاليا في شنابيت ما اوي فري بدريت هوريان اها اها او بردكانيتي من زور جوان قلت ما او بو فريدا امشي ام اويلي ارجانم اسم اي كمنا ما زال خلا يتشي كا قلت نوي نابيت بلان قلت نوي ابيت انا اوكي جان جان ارجل متوا بسم الله الرحمن الرحيم بو زياد اكيد ادواتر من سيري ادم بزانم اگر ابي ترم بيوز بي ابي تري بو زياد كما وريان اگر زاني تا قره خرمانه كتام بردك زياد لحد سوري بيويا اتوانن دو جار بيگرنا وقت دو جار اما دوباره بكنوا بس پێ وابێ ئاوەکی زیاد بڵاتا هاتم کەمەکی زیاتری پێویستە چەندی پێویست مامو دواتر پێتانەڵەم کە بۆی ئیزافە بکەم هەوڕەیان پیازێک ماخستۆتە سەر ئاگر کەمەکی قیمەی بۆ سوورەکەمە من لەبەرەوەی کە منداڵەکانم نایخۆن ئەبێ من کەمەکی قیمە سوورکەمە ئەوانەی کە ئەیخۆن بە قیمەکەوە بیخۆن لەبەرەوە من گۆشتی تێ ناکەم گۆشتەکە ناخۆن لەگەڵیان یاخن خەرمانەکەشمان بمکنبووە ئاوەکە هەڵچنیوە پێ وابێ کەمەکێکی تر ئاوی پێویست ئەبێ پێم وابێ یەک تۆزی ئەمالی ئەڕشوێنین تەقریبەن پیاڵەیەک ببێت اینجا ئاگری قسەکەم بخۆی بۆ ئەوەی بە هەڵمی ئەوەوە بپیشێ ئاگریشی لە ئێستا زۆر لە کز ناکەم بەس تۆزێکی تر تەنەکە ئاخەمە ژێری کە زانیمە ئاوەی ترشی هەڵچینیوە سالی گەرم چاوەڕێ ئەکەم ئەمە تۆزە سوور بێتەوانێ و قیمەکەی بۆ زیاد بکەن هەوڕەیان بۆ قەرە خرمانەکە یەک قاب قەرە خرمانی یەک قاب ئاو و چارەکی قاپێک ئاوی ترمان پێویست بوو واتە تا ئێرێ واتە قاپێک قەرە خرمان بە قاپ و چارەکێک ئاو ئەوەمان پێویست بوو قیمەکە زیاد دەکەم بۆ پیازەکە پیازەکەمان لە ناوڕانەکەیان مردووە کەمەکێک سوور بۆ تۆ ناشەڵێن بۆ سوورەوە بێت جارێ تێکی ئەدێن خۆی بۆ زیان ناکەین لە ئێستایە وەی جر نەبێتەوە کەمەکێک سوورەوە بێت کە سوور بۆ ئەنجا خۆی بۆ زیاد دەکەن بسمەللا لە ئێستایە قیمەکەمان هەڵکزاوە یەک تۆز ئاوی بۆ زیاد دەکەم زۆر نا هەردوو سێ کۆچک ئاوی بۆ زیاد دەکەم دوایی بە ئاوەکە هەڵچنێتەوە بیبەری تونی کەمەکێک بۆ زیاد ئەکەم کەمەکێک بیبەری تونی بۆ زیاد ئەکەم لەگەڵ تۆزێک لە پیازی وشکی بۆ درەبۆنی خۆش ئەکا بۆ بۆنەکەی لەگەڵ تۆزێ خرێ دەکەی پێویست لێ ئەگەڕێم هەتا بخۆی بە جوانی ئاوەکە هەڵ ئەچنێت و جارێکی تر هەڵ ئەگزێتەوە هەر ئەوەنەی پێویستە هیچی تر پێویست نییە هەوڕەیان قەرە خرمانەکەمان ئەوەی لێ دەرچووە زۆر زۆر جوانە زۆر ڕێک بێ کەتامێکی زۆر خۆشیە هیوادارم ئەوەش تاقی بکەنەوە لە یوتیوب سەبسکرایب بکەن لایک خواردنەکانم بکەن کاتێکی خۆش بۆ هەموو لایەکتان خواتان لەگەڵ